بەرزان حیزب کوردستانەکان لە شاری کەرکووک لە کۆبنەوەدان سەبارەت بە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک و بۆ ئەو مەبەستە دچمە لای پەیامنێری کێنن سۆران عەبدولکەریم. سۆران، سڵاوت لێ بێتوەم کاتت باش. زانیاری لەبارەی کۆبوونەوەی حیزبە کوردەکان بۆ مەبینەرانی کێنن بگوازەرەوە. ئەم کاتی تۆ باش سۆکارم کاتی بینەرانی عزیزی کێنن باش. وەکو خۆت چامەژت بۆ کرد ئێستا لە بارەگای کۆمیتەی کەرکووکی حزبی شیوعی کوردستان حزبە کوردستانەکانی کەرکووک لەسەر ئاستی کەسی یەکەمی حزبەکان لە کۆبنەوەدان ئەوانی کە لە کۆبنەوەدان سەرجەم حزبەکان جگە لە نەوەی نوێ و پارتی دیموکراتی کوردستانە کە ئێستا لە کەرکووک دانیا، بەڵام وەکو پەیوەندی و قسەکردن لەگەڵ حزبەکانی تر ڕایگەیاندووە کە ئەو هەوهەڵوێستە لەگەڵ ئەم حزبانە لە هەر بڕیارێکە ئەوان لە کۆتاییدا پێی دەربچن. دیار ئەمان ئێستا لەسەر چەند تەوەرێکی دیاریکراو قسە دەکەن. ئەمە یەکەم کۆبوونەوە نیە. پێشتر چەندین کۆبوونەوە لەسەر ئاسی مەکتەبی پەیوەندیەکان بەڕێوە چووە. ئێستا زیاتر کۆبوونەوەکان بازنێکی فراوانتر و گەورەتری گرتووە کە کەسی یەکەمی حزبەکان خۆیان کۆبوونەوەکان ئەنجامەدەن. ئەم تەوەرانە باسی یاخود ناوەڕۆکی قسە و گفتوگۆکەیانە. یەکەم پێکهێنانی لیستێک بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان. ئێستا زۆر قسەبات لەسەر ئەو بابەتە دەکرێت کە پێویستە لایەنە کوردیەکان لیستێک یاخود هاوپەیمانیەکی تەواو لە نێوان خۆیاندا بۆ هەڵبژاردنی داهاتوو پێک بهێنن تاوەکو بتوانن زۆرینەی دەنگەکان لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بەدەست بێنن. خاڵێکی تر لێرە دەیانەوێ ئەمڕۆ لیستەکە ناوەکەی بۆ دیاری بکەن. خاڵی سێیەم داوا لە لیستی برایەتی بکرێت پێکەوە کار بکەن، هەوڵەکانیان چڕ بکەنەوە بۆ چارەسەری کێشە و کەمکوڕەکانی ئیداری کەرکووک. هەروەها حزبەکان بە هەماهەنگی لەگەڵ لیستی برایەتی تەواصل و گفتوگۆیان هەبێت تاوەکو ئەو کۆبوونەوە و گفتوگۆیانی لە نێوان لیستی برایەتی و لیستەکانی عەرەبی تورکمان بەڕێوە دەچێت لە بەغدا چڕتر بکرێنەوە تاوەکو پێش هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا ئەنجومەنی پارێزگای کەرکووک کارا بکرێتەوە و پارێزگارێکی نوێ و دەستێکی نوێ بۆ سەرۆکایەتی ئەنجومەنی پارێزگا دیاری بکرێت. خاڵێکی تر ڕاگەیاندنەکان کۆبوونەوە ڕێک بخەن، هەوڵەکانیان چڕ بکەنەوە تا تاکید لە گرنگی یەک لیستی بکەنەوە. ئەمڕۆ حزبەکان دەیانەوێت داوا لە ڕاگەیاندنەکان بکەن کە ئەوانیش بە هەمان شێوە حتمەن لایەنە ڕاگەیاندنە کوردیەکان کە پاڵپشتی ئەوان بکەن لە پێکهێنانی یەک لیستی لە پارێزگای کەرکووک لە ڕێگەی راپۆرت و کارەکانیانەوە. خاڵێکی تر ڕێکخراوەکان کۆبوونەوە بکەن و کار بکەن بۆ بەشداری خەڵک لە بایۆمەتری. دیارە ئێستا لە پارێزگای کەرکووک ڕێژەی بەشداری هاوڵاتیان لە بایۆمەتری گەشتۆتە 167 بە پێی یاساکە کە لە پەرلەمانی عێراق هەموار کرایەوە. پێویستە کە ڕێژەی بایۆمەتری لە کەرکووک بگاتە 175. ئەمەوە دەکات کە ئەو کەسانی کە ڕێژەی بایۆمەتریان دەگاتە 175 و بتوانن بە کارتی دەنگدان دەنگ بدەن، چونکە ئەمجاریان معیار و قیاسی دەنگدان بە کارتی دەنگدانە. خاڵێکی تر سەردانی یۆنامی بکرێت بۆ سوربوونیان لەسەر داخوازەکانی نەتەوەی کورد. دیارە ئەوان جارێکی تر پاڵپشت بە پاڵپشتەکانی نەتەوەی گرتوەکان دەیانەوێ داخوازەکانی خۆیان بگەنە نەتەوە یەکگرتوەکانیش تاوەکو ئەوانیش پاڵپشتی تەواویان بکەن. بە کۆی گشتی ئێستا حزبەکان لە جموجۆڵی بەردەوامدان ماوەیەکە کۆبنەوەیەکی چڕوپڕی لایەنە سیاسەکان دەستی پێکردووە. ئەمەش هاوکاتە لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا و پرسی سەرژمێری کە پرسێکی زۆر گرنگ و چارەنووسسازە بۆ نەتەوەی کورد لە ساڵی ئایندەدا. کۆبنەوەکە ئەنجامەدری ئێستا بەردەوامە. بڕیارە دوای کۆبنەوەکە کۆنگرێکی ڕۆژنامەوانی ساز بکرێ و تێیدا حزبەکان دوایین ئەنجامی خۆیان بۆ ڕاگەیاندنەکان بخەنە ڕوو. دەگەڕێمە لای تۆ سۆران. بەڵێ، سوپاس بۆ تۆ سۆران بۆ وەرگرتنی هەرزانێکی نوێ دەگەڕێم.